أهلي بهشت لعفرتان توارن توار افرد جوركاني أهلي بهشتن يكمنيان في يا غمبري الله الله عليه وسلم فرمي خديجة بنت خويلد خديجة کتی خويليدا كواخذاني في يا غمبري صلى الله عليه وسلم, وسلم. دوميان فاطمة بنت محمد فاطمي كتير في صلى الله عليه وسلم سيميان في يا غمبري خواص الله عليه وسلم فرمي وماريا بنت عمران مەریەمی کچی عیمران سەسلامی خوی گەورەی لەسەر بێت، هەروەها چوارەمیان ئاسی بنت و مزاحم، ئاسیایی خێزانی فیرعون. ئەووار کەسە ئەو چوار ئافرەتە سەید و گەورەی ئافرەتانی باششتن. مەبەستم یەکشتە لێرە ئاسیای خێزانی فیرعون لەگەڵ ئەوەی کە سەیدی گەورەی بەهاشتا بەڵام خێزانی گەورەترین و مجررییمترین کەس بوو. كافر فرعون، كهل فرعون ظالم ترى؟ فرعون استمكر ترى؟ كتي سير دكي خاتو اي آسيا لبروي تحملي او همو شي كرت فرعون دعاي كرت وضرب الله مثلا للذين امنوا امراه فرعون اذ قالت رب ابن لي عندك بيتا في الجنه ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين پرگار نموەی بووند دێنێتەوە لە قورآنە لە سوورەتی تەریمە دەفەرمێ ئەو ئافرەتی کەوا خۆی ئیماندار بوو بەڵام هاوسەرەکەی کافر بوو پتیخوای ڕزگارم کە لە فر ئەوون ڕزگارم کە لە کارەکانی فیر ئەوون و قومی فیر ئەوونخوا داوااد لێ دەکەم لەبری ئەوە ماڵێکم بۆ بساازێنە لە بەهاشتەکەی خۆتا کۆشکێکم بۆ بساازێنە لە بەهاشتەکەی خۆتا ئێوە بڕوانن یعنی ئەو. سیایەت چەندە گەورە بوو بەڵام پاداشتەکەشی یەکجار گەورە بوو بۆی سوڵح کردنن لە بینینی خۆت و خوادا دڵنیاب بە لەوەی دەرەنجامێکی زۆر باشی دەبێ دەبێتم مای چارەسەر بۆ هەموو کێشەکان.